The United States will recognize Israeli sovereignty over the territory that my vision provides. ڕاگەیاندنی ڕێککەوتنی سەدە لە لایەن سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکاوە کاردانەوەی بەرفراوانی بەدوای خۆیدا هێنا. لە سەر ئاستی ڕێکخراوە نێودەوڵەتیەکان نەتەوە یەکگرتووەکان ڕایگەیاند چارەسەرکردنی کێشەی ئیسرائیل فەڵەستین لە ڕوانگەی دوو وڵات ساڵانێکە با بڕیارەکانی ئەنجومەنی ئاسایش و ئەنجومەنی گشتی نەتەوە یەکگرتووەکان ناسێنراوە. لە ڕوونکردنەوەیەکدا کە لەلایەن وتەبێژی سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکانەوە بڵاو کراوەتەوە، سکرتێری گشتی ئەنتۆنیۆ گۆتێرس ناڕزایەتی لە بەرامبەر پلانی بەناو ئاشتی ڕۆژهەڵاتی ناوەڕاستی دۆناڵد ترامپ دەربڕیوە. هەروەها دەزگای لێبوردنی نێودەوڵەتی وتوویەتی نەخشەکەی ترامپ پێچەوانەی بەندەکانی ئێمەیە. هاوکات ڕابەری باڵای شۆڕشی ئیسلامی ئێران ڕێکەوتنی سەدەی بە سیاسەتی شەیتانی ئەمریکا لە دژی فەڵەستینیەکان ناوبرد. عەلی خامنەیی ڕابەری باڵای ئێران لە تویتەر وتی، سەرەڕای ئەوەی پیلانگێڕەکانی بەرپرسانی ئەمریکا پشت بە خودا هەرگیز بەدی نایەت، بەڵام ئەمریکا لە پشت ڕێکەوتننامەی سەدەوە سیاسەتی شەیتانی لە دژی فەڵەستینیەکان داڕشتووە. خامنەیی وتوشیەتی، ئەمریکا بە هەوڵەکانی بۆ بە ئیسرائیلکردنی شاری قودس هەڵەیەکی بێمێشکانەی گەورە دەکات. پێشتریش محەمەد جەواد زەریف وەزیری دەرەوەی ئێران ڕایگەیاندبوو، ڕێکەوتننامەی سەدە پڕۆژەیەکی خەیاڵییە کە کارکردن لەسەری مایەپووچت دەکات، ئەوە تەنها خەونێکی ناخۆشە بۆ ناوچەکە و جیهان. Acaba bu İsrail'in toprakları nereleri kapsıyor? سەرۆککۆماری تورکیاش بە توندی ڕێکەوتنی سەدەی ڕەتکردەوە و وتی، بە هیچ شێوەیەک پلانی ڕادەستکردنی قودس بە ئیسرائیل قبوڵ ناکەین. ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆککۆماری تورکیا لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا ڕایگەیاند، ڕێککەوتنی سەدە حاشاکردنە لە مافی فەڵەستینیەکان و داننەنانە بە داگیرکاری ئیسرائیل، چونکە قودس پیرۆزی موسڵمانانە و بە هیچ شێوەیەک پلانی ڕادەستکردنی بە ئیسرائیل قبوڵ ناکەن. ئەردۆغان وتیشی، ئەو پلانەی ڕاگەیەندراوە خزمەت بە ئاشتی و چارەسەرکردنی کێشەکان ناکات. وەزارەتی دەرەوەی فەڕەنساش ڕایگەیاند، بە خۆشحاڵیەوە پێشوازی لە هەوڵەکانی سەرۆکی ئەمریکا دەکەن، بەڵام بە وریاییەوە لە پلانی ڕێککەوتنی سەدە دەکۆڵنەوە. وتەبێژی وەزارەتی دەرەوەی فەڕەنسا ئەوەشی خستەڕوو، وڵاتەکەی باوەڕی وایە چارەسەری دوو دەوڵەت بە شێوەیەکی گونجاو لەگەڵ یاسای نێودەوڵەتی پێویستە بۆ دەستەبەرکردنی دادپەروەری و ئاشتی درێژخایەن لە خۆرهەڵاتی ناوەڕاستدا. هەروەها ڕووسیاش دەڵێت، ئەو پڕۆژەی ئەمریکا پێشکەشی کردووە بە دڵنیاییەوە لەلایەن فەڵەستینییەکانەوە قبوڵ نەکراوە. دیمیتری پێسکۆڤ وتەبێژی کریملین وتی، لە شیکاریکردنی ئەو زانیارانە و لێکۆڵینەوە لەو پلانەی لەلایەن ئیدارەی کۆشکی سپیەوە ئامادە کراوە بەردەوام دەبن. وتەبێژی کریملین ئەوەشی خستەڕوو، ڕووسیا وڵاتی بەرپرسە لەبارەی چارەسەری بابەتی خۆرهەڵاتی ناوەڕاست و ڕایگەیاند، هەرکات پێویست بکات ڕووسیا هەموو هەوڵێک دەخاتە کار لە پێناو دەستەبەرکردنی ئاشتی جێگیر لە خۆرهەڵاتی ناوەڕاستدا. ڕۆژنامەی نیویۆرک تایمزی ئەمریکیش لە ڕاپۆرتێکدا ڕێکەوتنی سەدە بە نەخشەڕێگای ڕزگارکردنی دوو سەرۆک لە دوو هەڵبژاردن ناو دەبات نەوەک ڕزگارکردنی ڕۆژهەڵاتی ناوەڕاست. لە ڕاپۆرتەکەدا هاتووە، ترەمپ و ناتانیاهۆ لە بەردەم هەڵبژاردنی گشتی و چارەنووسسازی وڵاتەکەیاندان، هەردووکیشیان بە تۆمەتی ناپاکی و گەندەڵی ڕووبەڕووی دادگا کراونەتەوە. ترامپ دەیەوێت بەم کارەی پشتیوانی جوولەکە ملیۆنەرەکان بەدەست بهێنێت تا بۆ دووبارە وەرگرتنەوەی سەرۆکایەتی ئەمریکا لۆبی بکەن. هەروەها دەیەوێت لەم کاتەدا کە لەبەردەم دادگایەکی توندی کۆنگرێسی وڵاتەکەیدایە سەرنج لەسەر دادگایەکە لابدات و ئەم پلانە بکاتە دەرفەتێکی دیکە بۆ ڕزگارکردنی لە هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا. نیویۆرک تایمز ئاماژەی بەوەش کردووە، ناتانیاهۆی سەرۆک وەزیرانی کاربەڕێکەری ئیسرائیلیش کە کەمتر لە دوو مانگ بۆ هەڵبژاردنی وڵاتەکەی ماوە، دەیەوێت بە ڕێککەوتنی سەدا ڕاگەیاندنەکان چاو لە دۆسیەی گەندەڵیەکانی بپۆشن و وەک کارتێکی بەهێز بۆ بردنەوەی هەڵبژاردن بەکاری بهێنێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام.